دەوروبەری ساڵی 1994 و 1995 بوو، ئەو دەمی لە سناعی ئیشمان دەکرد. زیرانەکی فەقیرۆکەمان هەبوو، زاروبار چێشتانان بدید بە دەستمان بە تارە، دەهاتە کنە مەدا دەنیشت. ڕۆژێکی بەتەنێ لە سێبەری بەر دەرکەی دوکانێ دانیشت بووم، زیرانە فەقیرۆکەکەمان هات و پاش قیچەک دانیشتن گوتیە من ئەوە چلەش هات. چلە ئەم نیشتەرەکی بەرێم لۆ لە قاند تمبەری هەینێ دە 12 سارک دەبووم. چلە و ماچلەم لە باوانم گوێلێ ببوو، بەرام نەمدەزانی حیساباتەکەی کوکوویە. پاش دەماچی ئەو زارە فەقیرۆکەکە پرسی: ئەرێ چلە چەندی مایە؟ ئەمیش گوتم: ئەدی تازە نەتگو ئەوە چلە هات؟ گوتیە من ئەتوش ئاگاد لە عامی دنیای نییە، ئەوەی گوت و ڕۆی تومەز برایەکانی سوکە وعدێکیان پێدا بوو وەچی چلە تەواو بوو ژیلۆ بینن. دیارییان نەکرد بوو کە چلەی زستانێ یان چلەی هاوینێ. فەقیرەی بەستە زمانی ئەویش لە غەریب حاری خۆی نەیدەزانی چلە کەی نێدێ و کەی نیش تەواو دەبیش. داخوا چەند چلەی ئەوهایی بەڕێ کرایە و بێ ئەوەی لە عربەی ڕبەشی تێبگە.